گوڵدانی شعر. بیسەرانی بەڕێز و خۆشەویست، لەم ئەڵقەیە و چەند ئەڵقەی داهاتووی بەرنامەی گۆڵدانی شیعردا، دیوانەکەی حەزرەتی نالیتان پێشکەشەکەین. بەشی چوارەم. بیستم لە هەموو لایە مەیلی شەڕ و دەعوایە، سەودا لە سەرم دایە باکم چ لە غەوغایە. فەرمووی بە مژەی مەستی ئازانە و تەڕدەستی سادەی لە دڵی سستی تیرێ بە تەمەننایە. چەرخی چەپی گەردوونە ڕاست و چەپی چەندوونە. بێ چاکە چ بێ چوونە ڕاستی لە چەپی نایە پێم گوت مەکە چاک چاکم پێش خزمەتی زۆر چاکم فەرمووی بە سەری کاکم داغت لە دڵم دایە زاهید مەکە مەنعی دڵ بۆ تۆ نییە سوودی گوڵ خاکت بە سەر ئەی غافڵ کەوتوویە چ سەودایە. نالی مەکە وەسفی تۆ، باریکە نەمامی تۆ، مەعلوومە کە سەروی تۆ بێ میسلە لە دنیایە. سەرمایەی سەودا کە دەڵێن زوڵفی دووتایە، هەر پێچ شیتایەکی سەدا شووبی تیایە. بیدە بە دڵم شیفتە بۆ شیفتە چاکە، بیخە ملم ئەو قەیدە بە دێوانە ڕەوایە. ئەو خاکی دەرە مەسکەنی سەدساڵەمە شایەد، جارێ لە دەمی تۆ ببیەم سەگ بە وەفایە. زوڵفت سەبەبە دڵ بە عوزارت کە دەسووتێ سووچی شەوە وا قاتیلی پەروانە چرایە. نالی کە ویقاری نییە بێباکە لە خەڵقی، سۆفی کە سلووکێکی هەیە عوجب و ڕیایە. مشەخەس لەشکری خەتت لەسەر تەسخیری باڵایە، کە توڕەی میری میرانت نیشانەی سەبتی توغرایە. خسوسەن هیندووی خەتی بەیازی ڕووی مەحموودم لە موڵکی ڕۆمەدا ئێستەش خەلیفەی شاری بەغدایە. لە بازاڕی مەحەببەتدا هەدییەی توحفەی میران لە بۆ خورشیدی تابانم پیاڵەی شۆخی مینایە. لە کۆهی نەجدە ئێستا کە وەکیلی قەیسی ماڵوێران. منم مەجنوون و زنجیرم گرێی گێسووی لەیلایە. کولاهی فەخر و تەعزیمم گەیشتە چەرخی ئەتڵەس ڕەنگ کە بیستم قەلبی میرانم لە سەر مەملووکی ئاغایە. لە دنیا جەننەتی باقی تەلاری شاهیە ساقی حەبیبە توڕڕەی تەوقی ملی شیرین و عەزرایە. نیشانەی فەخرە بۆ من گەر بە سەر بێم نەک بە پێ ئەمما بە مەرگی تۆ قەسەم شاهم عوزر مەسموعە سەرمایە. بە حەقی تاری کاکۆڵی سەراپا لوولی ئەو شۆخە ئەگەرچی پەشمە ئەمما دڵ لە توڕڕەی زوڵفی سەودایە. محەقەق مەشرەبی نالی لە شیعرا هەر وەکوو خاکی خەیاڵی کوردییە، بەیتی سەراپا زوڵفی دووتایە. ئەڵڵا ئەڵڵا کە چ عەقڵ و چ کەماڵێکی هەیە لەگەڵ ئەو عەقڵ و کەماڵە چ جەماڵێکی هەیە دڵڕفێنێکە لە بۆ مەدحی سەراپایی ئەوێ واجبە مەدحی بکا هەرچی کەماڵێکی هەیە. ئەهلی ئەم شارە هەموو نۆکەر و ئەتباعی ئەون، یوسفی میسرە عەجەب جاه و جەلالێکی هەیە. گەر خەیاڵی دەهەنی بێنمە نێو ئەم غەزەلە، دێن دەڵێن ئەم غەزەلە وردە خەیاڵێکی هەیە. خەتی سەبزی لە کەناری لەبی نالی هەروەک خزری زیندە لەسەر چاهە زوڵاڵێکی هەیە. عاشقی بێ دڵ دەناڵێ مەیلی گریانی هەیە بێشکە هەورە تریشقە تاوی بارانی هەیە. چاوی من دەم دەم دەڕێژێ ئاوی ساف و خوێنی گەش، دابڵێن دەریای عومانە دوڕ و مەرجانی هەیە. پەرچەمی ڕوو دادەپۆشێ پێچی زوڵفی پێچەیە، دا بە ڕۆژیش پێی بڵێن شەمعی شەبوستانی هەیە. ئاسمانی حوسنی مەحبووبەم لە ئەبرۆ و زوڵف و ڕوو، دوو هیلال و دوو شەو و دوو ماهی تابانی هەیە. هەر لەبت یا سینەشت هەردوو بە دەرخەت دا بڵێن لەعلی ڕوممانی هەیە یا لەعل و ڕوممانی هەیە. وەحشییە لێمان لەبەر تەعنەی ڕەقیبی سەگ سیفەت، ڕاستە هەر زێ ڕۆحێ بۆ وەسواسە شەیتانی هەیە. دڵ مشەبەک بوو لەبەر ئێشانی نیشانی مژەت. حەیفە قوربان ئاخر ئەم نیشانەی شانی هەیە لەحزەیەک و لەمحەیەک چاوک بە چاوی ناکەوێ کێ دەڵێ وەحشی غەزالە مەیلی ئینسانی هەیە تۆ ئەگەر هەستی لە جێ ڕاوەستی دێو و کافریش دێن دەڵێن بەخودا قیامەت ڕاست تاستانی هەیە فارس و کورد و عەرەب هەرسێم بە دەفتەر گرتووە نالی ئەمڕۆ حاکمی سێ موڵکە دیوانی هەیە. بەرگی دنیا هێندە کورت و کۆنە و بازاڕییە، چونکە ناگاتە گونی دێوانەکەی لێی عارییە. من لە بێبەرگی مەخەم پرسی کە بۆچ ڕووتی، وتی، ڕەبی من شێت بم ئەگەر شاد بم بە بەرگی عارییە. خەلعەتی تەشریفی هەر کەس بێ چییە غەیری کەفەن؟ هەر ئەوە هەم فاخرە و بۆ ئاخرە و یەکجاریە. کونجی ڕاحەت تاجی عیزەت خارجی مەعمورەیە. کوندەبوو هەر بانگەبانگ و هودهودیش هاواریە. پۆست بە کۆڵی عامیری فەرمووی کەوا بۆ پوختە بوون. جەوتی سەر کێوان گەلێ چاتر لە تاڵی شاریە. قوشقوشی ڕاوی نەبێ مورغی کولانە و ئاخوڕە. سەگ سەگی تازی نەبێ کادینی و ئەنباریە. فەرقی کۆساران لە پاساران دەفەرمووی وەک چیە؟ وەک عەزیزی باز و وەک بێ حورمەتی پاساریە. سەهم هەتا جوعبە نشین بێ گۆنە زەردی خەڵوەتە. قەوس هەتا چللە گزین بێ هەر ئەسیری خواریە. نوسحی نالی ڕەنگە هەر کەس بیبیێ بیکاتە گوێ، چونکە نەزمی ساف و وردە هەر وەکو مرواریە. با ڕەفیقانم بکەن شینم کە وەقتی زاریە. قەت مەکەن تەقسیر لە گریان شیوەنم یەکجاریە. تیرەکەی ئەو ڕۆژە مەحبوبم کە لوتفی کرد بە من گەر نەبەخشێ مەرهەمی وەسڵی برینم کاریە. حەپسی چاهی میحنەتم کافر بە حاڵی من نەبێ کار و پیشەم دایمەن گریان و شین و زاریە. هەر بە ئومێدی عیادەت بەڵکە جارێ بێتە لام من ئەگەرچی بشمرم پێم خۆشە ئەم بیماریە. کەس نەکا مەنعی گوڵم گەرچی دڵی کردوومە خوێن چونکە مەعلومە کە ئیشی خونچە هەر خوێن خواریە. کوچە کوچە خونچەکەی پەیکانی مژگانی گوڵم بۆ شەهیدی شاهیدە دایم کە خوێنم جاریە. هەرچی مەحبوبان دەکەن خۆشە بەڵام داخی ڕەقیب دەمکوژێ تەرحی مرێ هەر وەک کەری بێگاریە. ناڵە ناڵی نالیە وا خەڵقی خستە زەلزەلە یا نەخۆ حەشرە گوناهکارە وەها هاواریە. بیدی مەجنوونە وجوودم لە هەموو بەر بەرییە نە کەسێ مونتەفیعی یەک بەری یا سێ بەرییە چیت لە کاکۆڵی سەر و مووی میانی داوە؟ هەموو هەرهەم و پەرێشانی و دەردی سەریە. بە ڕیا باری تەکالیفی ڕسومی بۆ خەڵق چ دەکێشی؟ ئەمە حومقێکە عەلاوەی کەریە. موتمەین خاتر و ئەیمەن مەبە هەرگیز لە شەڕی نەفسی ئەممارە کە ئەممارە لەگەڵ تۆ شەڕیە. لۆمەی نالی دێوانە مەکەن ئەی عوقەلا ئەمە موددێکە زەدەی لەتمەی دەستی پەریە. لەو کەسە دینی ئەتۆ نوری دڵ و ئیمانیە ڕوو بە زوڵفت دا مەپۆشە یەعنی کافر سانیە دڵ کەوا هەم قاسیە هەم عاسیە دوورە لە تۆ مونزەجیر نابێ کە حوبی تۆ لە قاسی دا نیە گوێت لە ئاوازی سروشکی من گرانی گوارەیە غافڵی لەم دوڕڕی بەحرەین و عەقیقی کانیە. ڕوومەتت شەمعی شەوی قەدرە دڵم پەروانەیە نەحری مینای ڕۆژ عیدە ڕۆحەکەم قوربانیە خوێنی سرفە پێی سەر و دەستت حەنایی کردووە ڕەنگی دەست و سەر نیە ڕەنگی سەری دەستانیە دوور لە تۆ نالی سەگێکە بێ وەفایە هەرزەگۆ بۆچی بانگی ناکەی ئەم کەلبە کە نانی نانیە. ئاخ لەگەڵ ئێمە حەبیبە سەر و پەیوەندی نییە نەیشەکەر قەددە بەڵا بەندی هەیە قەندی نییە عادەتێکی هەیە هەرگیز لە کەسێ ناپرسێ زاڵمێکی وەیە قەت خەوفی خوداوەندی نییە دەرحەقی من زەهر و سرکە فرۆشە بە برۆ دەرحەقی غەیری ئەمن غەیری شەکەر خەندی نییە دولبەرێکم هەیە مەشهوورە بە بێ مانەندی بێ شک و شوبهە خودا شاهیدە مانەندی نییە. ئەهلی دنیایی لەبەر حرص و تەمەع هوشیارن، بە خسوسی بگەڕێی مەست و خیرەدمەندی نییە. خانەقاش هەر وەکو مەیخانە کە هەر ئاوا بێ مەجلیسێکی هەیە ئەمما گەب و گۆبەندی نییە. واقیعەن خانەقا خۆش زەمزەمەیەکی تێدایە، بەڵا قەندی هەیە، گەندی هەیە، ڕەندی نییە. مەدرەسە مەحبەسەیە مەبحەسەی وەسوەسەیە کەسی تێدا هەیە ئەمما خۆش و خورسەندی نیە. تالبی ڕاهی حیجازم لە موخالیف هەڵدەن بێنەوە قەلبی حەزینم قوەتی بەندی نیە. شیعرەکانم کە جگەرگۆشی منن دەربەدەرن دڵی نالی چ ڕەقە قەت غەمی فرزەندی نیە. حەریقی زیقی زیندانم نەسیمی سوبح دەم با بێ ئەگەر ڕۆحی منت باقی دەوێ ساقی مەی نابێ. لە وەسڵی تۆ زیاتر خەوفناکم نەک لە هیجرانت بە میسلی شەمع و پەروانە بەڵێ عاشق دەبێ وا بێ. نییە دەخڵم لە شانامە و مەسافی غەیری ئەم نوکتە کە کوشتەی بەندی تۆیە هەر کەسێ ئازاد و ئازا بێ. کەسێ پشتانی باڵاتە حەریفی ئاڵ و واڵاتە کە شبهی کاکۆڵی ژۆلیدە سەرگەردانی سەودا بێ. فیدای تەشریفی ڕێگەت بێ خەراجات و خەزێنەی دڵ نیساری تۆزی پێت بێ گەر لە چاودا قەترێ مابێ. لە عەکسی زاتی بێ ڕەنگت هەتا کەی دیدە ڕەنگین بێ جنونی لەیل و مەیلی نەقشبەندی عەکسی ئەسما بێ مەگەر هەر یانی نەقشینم ببێتە نەقشبەندی دڵ کە نەقشی غەیرە ڕەنگی ئەو بە ئاوی دیدە شۆرابێ سبوتت باعیسی نەفی منە وەک لامی زولفەینت لە هەردوو لا قەدت بگرێتە ناو وەک لامل فەلا بێ. گەهێ ئاهوو ڕەوش شاهی گەهێ گەوهەر مەنیش ماهی بڵا باسی نە سەحرا بێ بڵا با دیدە دەریا بێ کەمەندی زوڵفی دوولانە لە بۆ گەبر و موسوڵمانە دەکێشێ بێ محابانە چ لەم لا بێ چ لەو لا بێ. لە ئالی ئەشکینالی بێ کەسە غەڵتانی نێو خاکە مەگەر سەمعی قبووڵت موشتەری لوولووی لالا بێ. خۆشە ڕەندێ لە دنیا بێ موبالات و موجەڕەد بێ بە ڕۆژ زیندەی جەماعەت بێ بە شەو مات و موجەڕەد بێ بە سوورەت جەلوەتی غەرقی عەلایق هەر وەکوو خەڵقی بە مەعنا خەڵوەتی مەستی موناجات و موجەڕەد بێ. ئەگەر عالەم ببێتە خەڵعەتی تەشریفی سەر تا پای وجودی بێ وجودی بێ موباهات و موجەڕەد بێ. بە زاهیر تاوسی ڕەنگین سیفاتی تەهی عەلە تەهی بە باتین قومری و خاکستەری زات و موجەڕەد بێ. ئەگەر تەکیە ئەگەر شێخە هەموو داوی عەلایق بوون بڵا نالی بچێ مەستی خەرابات و موجەڕەد بێ. ئەی قەلعەی ماهم کە دەڵێی ئەوجی بروجی. وەی قوللەی دووری کە دەڵێی قامەتی عوجی وەک قافی زەمین قابیلی ئیکمال و تەرەقی وەک بورجی سەما لایقی ئیقبال و عروجی ئەی ئاهووی نادیدە بە تەئسیری مەهیبی یا گەوهەری ئەزتافی و یاقووتی دروجی. بۆ مەجلیس و یاری سەبەبی شەوق و سیراجی بۆ ڕاو و سواری عەلەمی زین و سرووچی. سەت حەیفی لە بۆ کەعبەی حوسنت کە بەسەریا نەجاشی خەت هاتووە نێزیکە خروجی هەرچەندە دەکەن قەتعی سەرت دێیەوە ئەی خەت وەک هیندووی سەححاری مەجووسی چ لە جووجی تەلوینی ڕەقیبت چ بەیان کەم بە مەقامات مەشهوورە حیکایاتی. ئەبوو زەیدی سروجی. مەعلوومە لەوێ ڕاز و خطووری دڵی نالی، اذ حل بقلبی و باسراره نوجی. گەر بازی نەزەربازی لەم دەست و نیگارەت چی؟ بۆ یاری و دەستبازی لەم ڕاو و دیارەت چی؟ گەر دنکەچی زوڵفی بووی سادڵ مەدە بەر موژگان وا خۆت لە تەناف داوە ئیتر لە قەنارەت چی؟ ئەو چاوە کە هەڵدێنی سەد عەربەدە دەنوێنی هەر ڕۆحە کە بستێنی لەم غەمزە دووبارەت چی؟ گەنجینەی نێو سینە ڕەنگینە بە سەد چینە، ئەی لە کەی ئایینە، یا ڕەبی بە غارەت چی؟ موژدەی قەدەمی سەر بوو دڵ هات و لە ڕێدا چوو، جان ماوە لە بۆ وەسڵی، بدرێ بە بەشارەت چی؟ وا خوانی کەناری من بۆ نوقڵی دەم و ماچە، ئەی لۆتە خۆری تەکیە، سا تۆ لە کەنارەت چی؟ بۆچ مایلی تەنهایی، سەودایەکە خۆڕایی، ئەی مەردومی بینایی، لەم کولبەی تارەت چی؟ نالی خۆشە نەومیدی، دڵ بەستە مەبە ئیدی، گەر عاشقی تەجریدی، لەم یار و دیارەت چی؟ ئەی خەستەی چاوت هەموو ئاهووی تەتاری، وەی بەستەی زوڵفت هەموو شێرانی شکاری. خەندەت بووەتە باعیسی گریانی دەمادەم، بەرقە سەبەبی بارشی بارانی بەهاری. سەهمی نیگەهت خستمی هەستامەوە ڕاکەم، ئەگریجە و زوڵفت بە جەفا هاتنە یاری. وای فەرموو کە ماچت نەدەمێ ڕووڕەشی تۆ بم، ئەم ساڵە بەجێ دێ ئەسەری وەعدەی پاری. مەغشوشی زەڕە عاجزی زیو دەرهەمی دیرهەم، بۆچ تێک چووە سۆفی کەرەبۆز بۆ غەمی باری. هەر یارێ کە ماڵانگەڕ و بێگانەیە نالی، کەندوومە ددانی تەمەعی بۆ سوکەناری. بێ جوێ بوونەوەیێ زەخم و برین و ئەسەرێ تیری موژگانی درێژت لە جگەر تێ دەپەڕێ. سۆفی خەڵوەنشین بۆ نەزەرێکی گوڵی ڕووت ڕەنگە وەک نەرگسی تەڕ چاوی سپی بێت و دەرێ. زوڵفی دووتایی تەرازوو مەسەلی دڵکێشت ڕۆح دەکێشن بە دوو سەر ئەم بە سەرێ ئەو بە سەرێ. من لە ئیحرامی ئەدەبدام و تۆش سەیدی حەرەم، مودەعی هەر وەکو سەگ بۆچی بە ئێمە دەوەڕێ؟ یادی چاوی بە فتوورت لە دەرووندا مەڕەزە، غەمی زوڵفی بە خەمت بوو لە دڵمدا بە گرێ. وەکو پەروانە بە شەو هێندە بە موشتاقی دێم، بە چرای کوڵمتەوە ڕەنگە عەسەس لێم بگەڕێ. لە جگەرگۆشەیی شیعرم مەدە مەعنای خراپ. بێ خەتا کەس نییە ڕازی کە لە ئەولادی درێ. ڕاستی جەوهەرییە تیغی زوبانی نالی، نەرم و توند ئاوی گەلوگیرە قسەی پێ دەبڕێ. ساقی، وەرە مەیخانەی دڵ کۆنە ڕەحیقی، گەر مایلی تەوفی حەرەم و بەیتی عەتیقی، یەک ڕەنگم و بێ ڕەنگم و ڕەنگین بە هەموو ڕەنگ. بەم ڕەنگە دەبێ ڕەنگڕێژی عیشقی حەقیقی. مرواری ئەشکم وەکو یاقووتی ڕەوانە، ساقی بدە لەو لەعلە شەرابێکی عەقیقی. دایم لە حەزەردا سەفەری بە لە وەتەندا، غوربەتکەش و عاجز بە ئەگەر ئەهلی تەریقی. خەڵقی کە هەموو کوودەکن و بەستەزبانن، با بێن و لە نالی ببیەن شیعری سەلیقی. برق البصر لەبەر بەرق تەلەئلوئی لەئالی، خسف القمر لە ئیشراق قیامەتی جەمالی. نیە دیدەی چ مەردوم نیە مەردومی چ دیدە، لە فروغی خەدی فارغ لە خەیاڵی خاڵی خاڵی. سەری هەردوو کوڵمی داخۆ گوڵی نەوبەهارە یاخۆ تەڕەفی نەهارە زوڵفی. زلف من اللیالی. یەمی دیدە پڕە لە مەرجان وەک یەشمی ئابدارە. شەبەیە تەشبیهی زوڵفی سیاهی وەک زوخاڵی. بە مەلاحەتی تەکەلوم هەموو زەمزەم و مەلیحی، بە فەساحەت و تەبەسوم هەموو کەوسەر و زوڵالی. نەزەرم پڕە لە نووری شەو و ڕۆژی تەڵعەتی تۆ، کە بە ڕوو شوعاعی شەمسی، بە برۆ خەمی هیلالی. ڕۆخی تۆ گوڵێکە سەد وەک هوزاری عاشق ئەمما لە هەموو چەمەن دیارە بە ئوسوڵی ناوە نالی. بنواڕە نەوبەهار و فتوحاتی گوڵشەنی، گوڵزاری کردەوە لە دەمی خونچە پێکەنی. لەم پارچەڵۆکە هەورە بە قەد ڕووی هەموو زەمین، بەم ڕایەڵە قەدیفەی سەوزی عەجەب تەنی. بورجی درەختی سەوز و بڵندی وەک ئاسمان، پێوە شکۆفە هەر وەکوو نەجمن بە ڕۆشنی. بەزمی هوزارە قەل فڕی ئەغیارە دەوری گوڵ سۆفی بڕۆ مەبە بە دڕک تۆ لە ئێمە نی. هەر دارە بەرگ و هەر گوڵە ڕەنگی خەڵاتیە هەر وجودی نەوبەهارە کە عالەم دەکا غەنی. دیسان لە بگرە و بەردەی گوڵچین و باغەبان بولبول کەناری گرت و دڵی خونچە ڕاچەنی. خارایی سەوز و شینی لەبەر کردووە جەبەل دامێنی وەردی سوورە کە دەستم بە دامەنی. وادی بووە بە وادی پڕ نووری تووری نار نەعلەین لە پێ فڕێ دەنالی بە ئەیمەنی. مساوی وەک یەک و لوولن لە هەردوو لاوە زولفەینی نموونەی عەکسی حەرفی میم و نوون و واوە زولفەینی بە داوە کرژ و خاوە یەعنی ئاڵۆزاوە زوڵفەینی. دوتاوە دووسیان و شێوەکەی شێواوە زوڵفەینی. پەرێشان و شکەستە و سەرنیگوون داماوە زوڵفەینی. تومەز بادی سەبای چین و خەتای لێ داوە زوڵفەینی. لە جێی پاوانە و گەردن لەغی داناوە زوڵفەینی. کە وەک ئەژدەر لە پێ و گەردنی ئاڵاوە زوڵفەینی. دو جادو ماری مەغزی ئادەمی خواری قەرار داوە لە سەر شانی وەکو زەحاک و ناوی ناوە زوڵفەینی بە توڕە وەک پەڕی تاوس بە گەردن ئاهوە یەعنی لە سەر ئاهوی گەردەن هەردو حەلقەی داوە زوڵفەینی بە زاهیر زوڵمەت و دودە بە باتین نور و نارێکی لە عود و عەنبەر و مشکی خەتای بەرداوە زوڵفەینی. شکەنجی تاری پڕ مشکی تەتاروتارە ئەمما ئەو دوتا و هەر تایە بارێکی لە عەنبەر ناوە زوڵفەینی. وەکوو دوودی سیاهە ئاهی نالی و ئەم ڕەقیبانە لە سەر تاپێ لە بەرگی مەرگ و ماتەم ناوە زوڵفەینی. گوڵ کە یاغی و دەم دڕاو بوو کەوتە لاف و ڕەنگ و بۆی. باغەبان گوێی گرت و وا هێنای بە دەستی بەستە بۆی. ڕەنگی زەرد و سووری خەوف و خەجڵەتی ئاوی حەیای وا تکا و ئەرجوو دەکەن عەفووی بکا وەک عەبدی خۆی. چونکە بێنی بێوەفایی و ناز و شۆخی لێ دەهات، ناردیە بازاڕی ڕیسوایی کە بیدا شوست و شۆی. دەست بە دەست چوو تا گەیشتە دەستی عەتتاری سەفیە، نایە سەر نار و عەزابی ڕۆحی دا و سفت و سۆی. چونکە مەنشووری گوڵەندامی بە ناوی خۆی دەوێ، یار ئەگەر لەو باغیانە کەس بمێنێ عارە بۆی. مەه بە شەو هەڵدێ، پەنا دەگرێت و دەنوێتن بە ڕۆژ، دا بگاتە سیڕی پەتچەی پەرچەم و وەسفی برۆی. گەر بڵێم شەمسی دەڵێ ئەو خۆش ڕووە بێ پەردەیە، وەر بڵێم سەروی دەڵێ. ئەو ئەحمەقە کوا گفتوگۆی؟ دیدە و دڵ هەردووا جۆبار و جۆیای قەدی تۆن، سەروی دڵ جۆی عەرعەر و دڵ جۆی نەمامی دیدە جۆی. چونکە باوکی ڕۆمی و دایکی حەبەش بوو ما بە بەین ڕۆژ و شەو کافوور و میسکی ڕووگەنم خاڵ دەنکە جۆی. من گوتم سەروی قەدت مەوزوونە ئەو تەبعەم هەیە، ئەو گوتی نالی بە میزابی کینایەتمان دەشۆی. تەشریفی نەوبەهارە کە عالەم دەکا نوێ، دڵ چونکە میسلی خونچەیە بۆیە دەپشکوێ. لەم وەعدە خۆشەدا گوڵ و گوڵ چیهرە تێکەڵن، یەک ڕەنگ و موتەحید بە دڵ ئەمما بە تەن جوێ. عەرعەر عەدیلی قەددیە یەعنی بەرابەرن، سونبول شەڤیهی زوڵفیە فەرقی نیە موێ. لەم خۆشیە کە هێزمی مەتبەخ سەوز بووە، ماوم عەجەب لە دیدەی سۆفی کە ناڕوێ. تیپی شکۆفە خەیمەی داوە لە هەر تەڕەف، یا شاهی نەوبەهارە هەڵی داوە هۆردوێ. دنیا کە گوڵگوڵی بووە قوربان ئەتۆش وەرە، تالیب بە گوڵ بە، قەیدی چیە گوڵگوڵی بوێ. بولبول کە گەرمە نەغمەی ئاگر دەکاتەوە، خونچە حەزینە جەرگ و دڵی بۆ دەکاتوێ. نالی زوبانەکەی تەڕ و پاراوی سەوسەنت، حەیرانی چاوی نێرگسە وەک لاڵە نادوێ. یار دڵی خوێنین و چاوی پڕ لە گریانی دەوێ ئارێ ئارێ گوڵ لە باغان ئاوی بارانی دەوێ هەر کەسێ ڕووی تۆ دەبینێ خۆی بە قوربانت دەکا چونکە ئەبرۆی تۆ هیلالی عیدە قوربانی دەوێ. ئاو لە چاوانم بە خوڕ دێ ئاگری دڵ ناکوژێتەوە وەک جەهەنم ئەم تەنوورە ئاوی تۆفانی دەوێ. عەشق سوڵتانێکە هەرگا ڕوو لە وێرانێ بکات ئاهی سەرد و ئەشکی گەرم و قەلبی بوریانی دەوێ. دوور لە تۆ دڵ هێندە بێ ئارام و بێ حاڵ کەوتووە ئەی مەسیحای عەسر لەو لێوانە دەرمانی دەوێ. ڕووم ئەوا زەرد بوو وەکوو پایز لە هیجران نالیا عەشق ئێستاکەش لە من سەیلی بەهارانی دەوێ. خاڵی نییە ڕەشماری دوزوڵفت لە بەڵایێ حەلقەی شەڕیان بەستووە هەر یەکە لە لایێ عاشق دڵی نایێ لە دلارامی جودا بێ ئەڵبەت کە دڵارامی لەوێ بێ دڵی نایێ بنواڕە خۆشی ڕەقسی لەگەڵ خەرقەی ئەزرەق مومکین نییە بەم پاکییە لەم ئەرزە سەمایێ مومکین نییە جەلبی دڵی خووبان بە من و تۆ نەمبیستووە تەسخیری مەلایک بە مەلایێ نەقدی دڵ و جان بۆ قەدەمت نیمە بەهایە غەیری ئەمە قوربان بە خودا نیمە بەهایێ ئەی شەمع بترسە لە هەناسەم کە بگاتە ئەو دووکەڵی زوڵفە کە پەرێشانە بە بایێ. تا چاکی نەکەی پڕ لە هەوا سینەی نالی وەک زەنگڵە ئاوازەی ناڵەی دڵی نایێ. وەرە ساقی بە شین و نەت بووا وەی ئەوا فەرشی حەیاتی خۆم دەکەم تەی دەزانی خۆ دەچینە جێی غەریبان بە مەرگی خۆت ئەگەر چاوان سیا کەی. گلە ناکەم ئەوەندەی دەنکە جۆیێ. ئەگەر کەللەی سەریشم پڕ لە کاکەی. هەموو وەختم دوعایە داخۆ کەی بێ بە تیرێکم شەهیدی کەربەلاکەی. چ خۆشە من وەکوو تازی بنۆڕم ئەتۆش هەر وەک غەزالەی بەر هەڕاکەی. بە حەسرەت عومری من یەکبارە فەوتا مەگەر عومرێ دوبارەم پێ عەتاکەی. گوتت نالی ئەتۆ بمرە ئەمن دێم خودا کەی بێ خودا کەی بێ خودا کەی. بحمداللە دوچاوی یارم ئۆخەی بە بێ مەی مەستە بێ مەی مەستە بێ مەی لە بوستانی ئیرەمدا قەت نییە وەک شەمامەی وەک شەمامەی وەک شەمامەی شەوی هیجر و بەقای عومری ڕەقیبم خودا تەی بێ خودا تەی بێ خودا تەی. وەرە موتڕیب بە کوێری چاوی ئەغیار سەدای نەی دێ سەدای نەی دێ سەدای نەی لە دووری نازەنینم ڕەنگ زەردم وەکوو بەی هەر وەکوو بەی هەر وەکوو بەی لە نەهرەینی دوو چاوم ئەشکی خوێنین پەیاپەی دێ پەیاپەی دێ پەیاپەی. گوتی نالی ئەتۆ بمرە ئەمن دێم خودا کەی بێ خودا کەی بێ خودا کەی. Thank you.